یادگاری لێ دەبارێ بە هەر کوچە و کۆڵانێکت گوزەر دەکەم فرمێسک بە گوڕ لە چاوانم دێنە خوارێ شاری بەراعەت ئەی شاری پڕ یادگاریم ناتوانم ئەوینی چەندین ساڵم بۆ ئازارێک لەبیر بەرمەوە چەند دوورم لێت سەد هێندەی تریش دوورکەومەوە خۆشەویستی خەڵک و پیرۆزی خاکت ڕێگە نادەن خۆشەویستیم بۆت کەس بێتەوە زۆر دەمێکە دوورم لێت وشە بۆ جوانی هەندەران دەنووسمەوە ڕاستی دەوێت زۆر هەوڵمدا دوای کۆچی ئازیزانم دوای لەدەستدانی باوکی خۆشەویستانم لە دڵیشمدا ڕەشت کەمەوە سەیرە تۆ هەر گەورەتر بووی لە دڵمدا پیرۆزتر بووی لە هەستمدا گەڕان بە زۆر شاراندا هیچ شارێک لە تۆ نەدەچوو دوای تەمەنێکدا بڕان توانیم دڵی شەیدان شاد کەمەوە ئێستا بە یادی منداڵی دیسان چاو دەبڕمە ئاسمانەکەت تا چاوم تێرکەم لە دیمەنی جوانیەکەت قوربانی خاچی پیرۆزت بم قوربانی مێژووی پاکت بم قوربانی خەڵکی چاکت بم هەولێر سپاس